بە سەرپەرشتی لێژنەی ڕۆژنامەنووسانی وەرشی هەڵەبجەی شەهید لە هەوڵی کازیۆ باشترینەکان لە بوارەکانی ڕاهێنەری تۆپی پێ و باڵە و کاراتی و تێنسی سەرمێز و کەسایەتی وەرزش و پەیامنێری کەناڵەکانی ڕاگەیاندن بۆ ساڵی 2013 خەڵات دەکرێن. دیاریکردنی باشترینەکانی ساڵی ڕابردوو لە سەدا 30 لە ڕێگەی ڕاپرسیەوە بۆ لەناو وەرزشکاراندا و لە سەدا 70شی لێژنەی وەرشی ڕۆژنامەنووسانی هەڵەبجە داینەوە. جێبیرێنانەوەی ئەو زۆرە ڕێزلێنانە ماوەی 8 ساڵە لە هەڵەبجە شەهید بەردەوامی هەیە و لێژنەی ڕۆژنامەنووسانی هەڵەبجە سەرپەرشتی دەکات. جێ ئاماشە بۆکردنە ئەکرەم باران پەیامنێری بەشی وەرزشی کەناڵی ئاسمانی پەیام دەستنیشانکرا بە یەکێک لە باشترین پەیامنێرەکان. ساڵێک هەواڵم بە باشترین یاریزانی شاری هەڵەبجەی خۆشەویست. لێرەوە زۆر خۆشحاڵم. هیوادارم هەمیشە مامۆستابێسن لە خزمەتەکانی ئەوە بەردەوام بێ. هیوای سەرکەوتن بۆ هەموو برادەران دەخوازم. بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لە نێو ئاپۆڕای وەرزشکارانە خۆمان بینیەوە بە ئامادەبوونی سەرجەم ڕاگەیاندنەکان و توانرا خەڵاتێکی باش و ڕێزلێنانێکی باش بەڕێ ببرێت. ئومێد دەکەین ساڵی 2014 سەرکەوتنی سەرجەم خواستی وەرزشکارانی کوردستان بە گشتی و هەڵەبجەی شەهید و یانەی وەرزشی هەڵەبجە بە تایبەت بێ و لێژنەی تیپەمیلیەکانی هەڵەبجە بە سەرکەوتی بتوانن سەرجەم خولەکانیان و لێژنەکەیان بەڕێوە بەرن و ئێوەی ئازیز و خۆشەویستی هەمیشە سەرکەوتوو لە هەڵەبجە هەساین بە دەستنیشانکردن و خەڵاتکردنی باشترینەکانی بواری وەرزش و ئەوەی ئەمساڵ جیاواز بوو هەموو بوارەکانی وەرزشمان تێکەڵ کرد ئەوانەی کەچالاکن لە هەڵەبجە و ئەو پەیامدێرانەی کەچالاکن لە وەرزش و پەیامەکانی وەرزش بۆ کەناڵەکانی خۆیان ئەگەن کە بەڕێستانێکێک بوون لەو کەسانە. هیوادارم ئەم متمانەیە لە دەست نەدەن و ساڵی ئایندە بەردەوام چالاکی زیاترتان هەبێ بۆی خەڵک متمانی زیاترتان پێبدا و ئێمە لە هەڵەبجە ئەوەی کە کردوومانە بەڕاستی لە ڕێگەی لێژنەیەکەوە بووە لە ساڵ 30 بە پێی دەنگدان بۆ ساڵ 70 لێژنەی کە خۆمان دامان ناوە. هیوادارین کە ساڵی 80 لە هەموو ساڵەکانی کە باشتر و بەرەو پێشتر تر بێت.